خوشویستان دوای ئەوەی کە دیزینەکەمان تەواو کرد ئێمە پێویستە ناوێک بۆ هەر یەکێک لە کۆمپۆنێنتەکان دابنین ئەگەر سەری بین لەم کۆمبۆ بۆکسا کلیکی لە ڕاستی لەسەر بکەین چێنج ڤاریبڵ نەیم دەبینین نووسیمانە کۆم ئەندەرسکۆر تایپ واتە کۆمبۆ بۆکسی تایپ تۆ ئەتوانی ناوێکی دری بۆ دابنیت چونکە ئەم ناوە خۆشەویستان خۆی ناوێکی درێژی بۆ دانا بەڵام تۆ پێویستە ئەم ناوە کورت بیتەوە بۆی زیاتر ئاسانکاریت بۆ بکە ئێستا ئێمە بۆ کۆمبۆ بۆکسی فۆن تایپەکە نووسیمانە کۆمبۆ بۆکس کۆم واتە کۆمبۆ بۆکس ئەندەرسکۆر تایپ واتە کۆمبۆ بۆکسی جۆری فۆنتەکە بۆ هەرێکی لە ڕادیۆ بەتنەکان نووسیمانە بۆ ڤۆڵتەکە نووسیمانە ئار واتە ڕادیۆ بەتن ئەندەرسکۆر ڤۆڵت بۆ ئیتالیکەکە نووسیمانە ئار ئەندەرسکۆر ئیتالیک بۆ ڤۆڵت ان ایتالیکش نسمان آر بولت اندرسکور ایتالیک با کومو بوکسی باگراوند نسمان کوم دوت باگراوند و اتا کومو بوکسی باگراوند با فورگراوند اکش با همه شو نسمان فورگراوند با سایز اکش نسمان کومو بوکس اندرسکور کوم و اتا وتم کومو بوکس اندرسکور سایز که اتا هر یک لمانه ایمن ناوی کمان بودا بناوا دو اتار لرقی ناوکانوا ایمه ایشی لەسەر دەکەین کەواتە دوای ئەوەی ناوەکانمان بۆ دابنە با ئێمە بزانین چۆن ئەتوانین باگراوند و فۆرگراوندی ئەم تێکست ئەرێیە بگۆڕین کەواتە لە ڕێگەی هەردوو کۆمبۆ بۆکسی باگراوند و فۆرگراوندەوە دەیگۆڕین ئەگەر سەری بکەین دەبینین کۆمەڵێک ڕەنگی تایە پێویستە ئێمە کلیکمان لە گرید کرد ڕەنگە باگراوندەکەی بگۆڕێ بۆ سوور یاخود گرین بگۆڕێ بۆ سەوز بلو یانی یەلۆ هەتا کۆتایی بە هەمان شێوە بۆ فۆرگراوندەکەش پێویستە ئێمە هەر ڕەنگێکمان هەڵبژارد ڕاستەوخۆ ڕەنگی تێکست ئەرێیەکە بگۆڕێ بۆ ئەو ڕەنگە کەواتە ئێمە دەبڵ کلیک لە سەرەتا باگراوندەکە گۆڕین دەبڵ کلیک لە کۆمبۆ بۆکسی باگراوندەکەی ئەبینین هاتە ناو کۆمبۆ بۆکسەکە لێرە نووسیەوە کۆم باگراوند واتە کۆمبۆ بۆکسی باگراوند ئەکشن پێفرمی لێرە ئەکشنەکەی وەرگرتووە کەواتە ئێمە مەرجێک دانین پێویستە کاتێک ئایتمەکان ئەم ئایتمانی ئێرە سەلێک دەکەین پێویستە ئێمە مەرجێکمان هەبێت کەواتە ئەنووسین ئف ناوی کۆمبۆ بۆکسەکەمان چییە کۆمبۆ بۆکس باگراوند کۆنترۆڵ سپێسکە خۆی بۆتە هێنێت دۆت گێت واتە ئەڵێن وەری گرە بۆمان میسۆدی گێتمان باس کرد گێت سەلێکتید ئایتم کۆنترۆڵ سپێسکە خۆی بۆتە هێنێت واتە ناوی کۆمبۆ بۆکسەکە دۆت گێت سەلێکتید ئایتم ئەڵێن ئەو ئایتمەی کە سەلێکتێکەی ئەگەر یەکسان بێ بە ڕیت ئەگەر یەکسان بوو بە سوور واتە ڕیت چونکە ئێمە لێرە وشەی ڕیتمانەیە تۆ پێویستە ئەم وشانە وەربگری بۆ ئەوەی دوجار باگراوندەکەیان لێرەوە بگۆڕی کەواتە تۆ ئەبێ ئەم وشانە چییە ڕیت گرین بلو یەلۆ ئەبێ ڕاستەوخۆ ئەم وشانە وەربگری بۆ ئەوەی باگراوندەکەیان بگۆڕی بۆ ئەو ڕەنگەی کاتەوێت کەواتە ئەڵێن ئەگەر کۆمبۆ بۆکسەکەمان گێت سەلێکتید ئایتممان کرد واتە ئایتمێکمان هەڵبژارد یەکسان بوو بە ڕیتەوە ئایتمە وەرە چیمان بۆ بکە باگراوندی تێکست ئێرەیەکەمان بگۆڕە بۆ سوور کەواتە ناو تێکست ئێرەیەکەشە بێ ناوێکی بۆ دابنین چێنج ڤاریبڵ نەیم ەکەین لێرەدا نووسیمانە تێکست ئاریە ئێمە ئەم ناوە کۆپی یەکەین کۆنترۆڵ سی دێنە ئێرە لێرە دەنووسین چی تێکست ئاریە دۆت سێت باگراوند میسۆدی سێتمان باس کردووان بۆ داخلکردنە دەنووسین سێت باگراوند واتە باگراوندەکەی بگۆڕە بۆچی کەلەر دۆت ڕیت بیگۆڕە بۆ سوور کەواتە ئەگەر ئێمە سوورمان هەڵبژارد ئەو ڕاستەوخۆ باگراوندەکەی گۆڕە بۆ سوور دوو ئەتوانی ئێمە کۆپی کەیت ئێمە بۆ دوو ڕەنگیان تاقی ئەکەینەوە لە باگراوندەکە بۆ دوو ڕەنگیشیان لە فۆرگراوندەکە تاقی ئەکەینەوە کەواتە ئەڵێن ئەگەر دووبارە ەکەینەوەتر مەرجەکان تۆ تەنها وشەکانە گۆڕی ئەڵێ ئەگەر کۆمبۆ بۆکسەکەمان ئایتمەکەی کە سەلێکمانە کرد یەکسان بوو بە گرین وەرە تۆ باگراوندی تێکست ئەرێیەکەم بۆ بگۆڕە بۆ گرین کەواتە بەم شێوازە ئەتوانی مەرجەکان دابنێ بۆ بلوەکە و بۆ یەلوەکە ئێمە لە فۆرگراوندەکە تاقیان ئەکەینەوە کەواتە ئابینین هەردوو مەرجەکە وەکو یەک وایە تەنها لێرە ناوەی ئایتمەکەمان گۆڕی و لێرەش جۆری ڕەنگەکەی ئەچین ناو دیزینەکە بۆ فۆرگراوندەکەش بە هەمان شێوەیە دەبڵ کلیکی لیەکەین ئەچنە ناو ئەکشنەکەیەوە لێرەدا پێویستە بە هەمان شێوە مەرجێک بنووسین هەمان مەرجە نووسین ئف
الين اگر کومو بوکسی امجار ناوکا گورت کومو بوکسی فورگراوند دوت گیت سلیکتید کنترول سپیس که گیت سلیکتید ایتم یکسان بو با بلو بو دور نگه ایتر تحقیق اینو یکسان بو با بلو وره چیم بو بکم تکس اریا تکس اریا کم بو برا بو چی دوت سید امجاریان دنسین فورگراوند چون که لناو کومو بوکسی فورگراوند اید دنسین فورگراوند یکسانی که با بلو با من که آتا علین اگر لفورگراوند که ایما بلو من هل بجارد رنگه بگوره با بلو اما کوپی یکین لخواه را پیست یکین تنها لیر اده نسین با یلو که تاقیه کنو علین اگر یکسان بو با یلو او آیتمی که هل بجارین وره چی من باب که رنگه من باب بوره با یلو که آتا بمشی واسه تو لهر دو مرچه که تنها نیو کم بوکس کن اگوریت لگل سیت فورگراوند و سیت باگراوند اگر بتو استعمال رن کن رن فایل بچینه بشی باگراوند که اما ل باگراوند که بوریدو گرین تعقیم کرده بوریدو گرین که وقتا گرین تقل بشیرین ابینین باگراوندی تکسر اقی گوری بو سود اگر گرین هم بجارین دبینین ایگوره با سوز اگر بلو هم بجارین هیچ نایگوره چون که ایمان لباگراوند تنها با ریدو گرین تاقیمان کرده و تو اتوانی با همو رنگاین تر تاقیب پیدا اگر نوسین کتاب نوسین با من سلاو اصادین با فورگراوند که با فورگراوند که با بلو یلو تاقیمان با بلو یلو تاقیمان کرده و اگر بلو هم بجارین دبینین رنگای گوری با شین اگر ایسا بیگورین با رید تبینین واضحت درکه بید اگر بیگورین با زرد تبینین راستخو رنگه اگوره با زرد که باتا بم شوازه تو اتوانی فورگراوند و باگراوندی تیکس اره که بگورید که هر دوکیان همان مرجه تنها با فورگراوند که دنسی سید فورگراوند با باگراوند کش دنسی سید باگراوند لوانی دعاتو دا انشاءالله ایما باسی اواکین چون فون جوری فون تکه و ستایلی فون تکه و سایزی فون تکش بگاریم.